بر تایبەت بەیادی ئەنفاڵ یەکەمی گفتوگۆکانمان پەیوەست کردووە بە داواکاریەکانی تاخانەکانی ئەنفاڵ. دیارە تاخانەکانی ئەنفاڵ وەکو خۆیان باسە ئازارەکانیانەکەن کە لە دوای ئەنجامدانی ئەو تاوانە 35 ساڵ لەمەوبەر بەتەنیا ماونەتەوە لە تەمەنێکی منداڵەوە هەتا ئێستش زامەکانیان قوڵتر و قوڵتر دەبێتەوە. داواکاریان هەیە تاکو لە ڕێگەی جێبەجێکردنی ئەو داواکاریانە بتوانن تۆزە لە زامەکانیان کەمتر بکرێتەوە. تایبەت بەم بابەتە سوهەیلا مستەفا حەمامین تاخانەی ئەنفاڵ لە ستوودیۆی بەیانی کورسانی ڕاستەوخۆ لەگەڵمان دەبێت. خاتوو سوهەیلا، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. بەخێراتی. دیارە گومانی تیانە کە تا ئێستش زامەکان ساڕێژ نەکراون؟ دەکرێت بڵێ ساڵانە جارێکی دیکە برینەکان دەکولێنەوە. لە پاڵ ئەوەدا ئومێدێک هەیە بۆ ژیانکردن، داواکاری هەیە بۆ بە شێوەیەکی گشتی کە سوکاری ئەنفاڵ و تاقانەکانی ئەنفاڵ. وەک تاقانەیەکی ئەنفاڵ داواکاریەکانتان چییە؟ سرەتا دەستخۆشیم بەرنامەیەتان لێ دەکەم. داواکاریەکانی تاقانەی ئەنفاڵ ئێمە کە تاقانە ماینەوە بێکەس ماینەوە ئەبوو سەرۆکی حکومەت ئەبوو لایەنگیران دەست بە سەرمانە بێن و مافۆ ئیمتیازاتەکانمان بدەنێ. دوای ئەوەش ئێستا ئێمەی تاقانەی ئەنفاڵ هیچ شتێکمان پێ نییە کە وەکو تاقانە بناسێندرێن. ئێمە کە بێ کەس و کار ماینەوە، برا نەما، دایک نەما، خوشک نەما، کەسمان نەما، تەنیا ماینەوە. لە دوای ئەوەی کە تەنیا ماینەوە دەبوو سەرۆکی حکومەت دەبوو، وەزیری شەهیدان دەبوو، ئەمانە پێ هەستن. ئێمە وەکو تاقانە سمبولێک بووینایە، سمبولێک بووینایە بەو وڵاتانە بناسانراینایە، جینۆساید بەناوی جینۆسایدەوە بناسانراینایە، ماف و ئیمتیازەکانمان بدرایەتێ. هەویەیەکمان هەبووە کە ئێمە لە هیچ جێگ ڕانەگیرین، لە هیچ جێک وەکو تاقانەی ئەنفاڵ دیار بین، لەناو ئەنفاڵە دیار بین. ئێمە تا ئێستا هیچ شتێکی وامان بۆ نەکراوە. مجەرەد مەعاشێک نەبێ، وەبزانم هەموو مەعاشەکان شەروەک وە یەکوا، بەس ئەوەندەی هەیە ئێمە 900 وەرەگرین، هی دوو ئەنفاڵ وەرەگرین، ئەوانی کە ژیانی جیانەکراوەتینەوە بە پێی نەفەرەکان چۆن و چۆن نیە، قەرەبوو ناکرێینەوە. جاش و مستەشارەکانمان نادرێنە دەدگا کە زۆر ئێمە بەڕاستی ئێمەی تاقانەکان بە تایبەتی داواکاری ئەومان هەیە جاش و مستەشارەکان بدرێنە دادگا و دادگایی بکرێن. ڕوفاتەکانمان بۆ بێتەوە، ئەمە 4 ساڵ 5 ساڵە ڕوفاتەکانمان دەرکراوە، هەر نازانین چی لێ هاتووە، هەر نازانین چۆنە. کاکە فەحسی دی ئەن ئەیمان بۆ مەکەن کە دەڵێن ئێستا لەبەر فەحسی دی ئەن ئەی ڕامان گرتوون ئەلەساس نایان هێننەوە. قینا قی ڕستی بە فەحسی دی ئەن ئەی نەکەن، بەس بیان هێننەوە. یعنی بەس هیچ کەیکە وەلەکە عەرەب شەقی لێ نەدا لەوێ بۆیە و ئەو هابمێنێتەوە لەوێ. ڕوفاتەکانمان بۆ بێنەوە بێزگەل لەوەی فەحسی دی ئەن ئەی نەکەن. ئێمە دڵخۆشین بەوەی کە خاتر سوهەیلا، ئەمە داواکاری ڕەنگە تۆ بێ، داواکاری تاقانەکانی دیکەی ئەنفاڵ و کەسوکارەکانی دیکەی ئەنفاڵ ئەوە هەیە کە بێ فەحسی دی ئەن ئەی ڕوفاتەکان بهێندرێتەوە، ڕەنگە بهێندرێتەوە ئەو ڕوفاتە کەسوکارەکەی تۆ ئەنفاڵێکی دیکەی تیانە بێ. ئەمە جارێکی تر قورسایی بۆ ئێوە دروست ناکات؟ من ئەڵێم بەس بێتەوە ئێستا. بەڵێ، ئێمە هەموومان داواکاری ئەوەمان هەیە کە فەحسی دی ئەن ئەی بکرێ، بەس وە بزانم بودجێ حکومەت دیاڵ نایەنێ کە فەحسی دی ئەن ئەی بکرێ بۆ ئێمە، کە فەحسی دی ئەن ئەیش ناکرێ. بەڕاستی ئێمە کە لەوێ لەبەردەمی سەگەڕەشەکەی عەرعەر هەڵقەندراون، پێویستە بگەڕێنەوە بۆ کوردستان، ئیتر بە فەحس بێ یان بێ فەحس بێ. ئەگەر بە فەحس دەکەن يعني خير على خير، ممنونين إما بفحصوا بما ممكن لبروي كسكان يخو ما بزانين لبروي من دسمه منو ميتي تمتمال وهز دكم هرسي كسكار مهي ليريا رمبي كسي شي تيانا به. بس اگر فحصي دي ان اي بكره بلا معقول ترى دزانين، بس اگر نشكره يعني بوزي هريمي كردستان وحكمت مان ده صلاتي اوي نبك فحصي دي ان اي بك ابو مان بابي هي انه بس لو او هاك هالقندراون لصرف دان اندرين كروليا ندا او هاب منو بيتو كردستان ولا هرجي بنجرب بنجرن. دوای ئەوەش یادەکانمان، بەڵێ ڕاستە یادەکان دەکرێتەوە، بەڵام یادەکان هەموو کاتبێت تازەگوڵینەیەکی باغە دێنن لەسەر تازەگوڵینەی باغەمان. ئێمە بۆ چییە با تازەگوڵینەی باغەمان بۆ نەهێنن؟ با پێویستیەکانمان چارەسەر کرد. من وەکو تاقانی ئەنفاڵ تا ئێستا کرێچیم، کلی مانگە 300,000 کرێخانی دەم، یعنی معقوڵە من خاوەنی 8 ئەنفاڵم، زەحیەیەکی زۆرم داوە بێزگە لە ئەنفاڵ، هەر عائیلەی بڵێن خزم و کەسوکارم زیاتر لە 50 نەفەرم زیاتر ئەنفاڵە، بێزگە لە شەهید و بێزگە لە ئەمانە. يعني بقى وانا او بيوستيانا من بو بركنو راستك السكر من بوت مزحيا بلا تا استاش نا لا بيوين دي داران نا دزقاي حكومي هيس كاري شي نكدو بو ايما توزلو زام من كم بيتوا. بلا خاتو سويلة ديارا اگر دويني لا مراسمة كيشم شمال آمادة بو بيتي بو يادي 35 سالي تاواني انفال جينوسايدي انفال كومالك داواكاري هبو بام بو كسوكاري شهيدان. يكيك لداواكاري كان بس لا ما في ئەنفاڵ کراوانەکان لە ڕووی موچە و ئەو پێویستیانەی کە هەیانە، ئەم داواکاریانە بە تایبەتر لە یادی تاوانی ئەنفاڵدا دەکرێت بڵێ جێبەجێ دەکرێت یاخود وتار و وتافە
نابێتە کردار نه جیبجی ناکرێ بەس قسی هەموو جارە لە یادەکان زۆر قسی با قوبریقمان بۆ دەکەن بەڵام دوای هەر ئەوەندەیە کە لەوە ڕۆیشتن تەواوی تر لەبیریانە چێ و تەسجیلەکانیان ئاخر سەوتە دەنێ جویان لێ نییە لەوە نازانم ئازادی کە ئەوان بە حوڕێتی خۆیان تیا دەسۆڕێنەوە بە خوێنی کەس و کارەکە ئێمێ بە خوێنی برایەکەی منە کە بەیان ولادەمان بۆ نەکرد زندە چاڵ کرا خۆڵ خنکاندی بە خوێنی خوشکەکانی ئێمەیە کە بە مەلهەکانی میسر و ئەملاو ئەولادە فرۆشرێن فکر لەوانە ناکەنەوە گوڵە جوانەکەم بەس ئێستا ئێمە دێن کۆمەڵی قسەی خۆشمان بۆ دەکەن کۆمەڵی قسەی با قوبریقمان بۆ دەکەن هەتا ئێستا تەنانەت وەزیری شەهیدان ئەڵێ من ئامادە نیم لە هیچ زیادێکی ئەنفالە ئامادە بم لە بەرەوەی بردم تێدەگرن حەیاتم بۆ بردت تێدەگرن داواکاریەکانمان جێبەجێ کە تا بردت تێنەگرن کە هاتی هەموو سوزدەک بۆ بەرین کە سوزدە بەس بۆ خوا دەبردرێ بەڵێ خاتوو سوێیلا کۆمەڵێک داواکاری دیکەتان هەیە یەکێک لەوانە مناڵانی أنفال كسكاري أنفال يخد تاقانا كاني أنفالا ك هم بو دامزراندن هم بو جيب جي كرني كاركاني أن تأيسا وكو قربانية كي تاقاني أنفال كاري لسر نكراوا داوا كاري باريستان لسرن بابا تشيا داوا كاري من بيطلم الله من وكو تاقاني كأنفال تكو من خوم كتي أنفالا كم هش تشملي من على كان مناكات يعني خويندن خويندن طوام يعني كردو خويا الله بار بو خويندن بو انفال دانين بلا راستك بس كام انفال كام من علي انفال هر من علي انفال اما ابو سي شش صالت سي انفال هيا هيت من علي كنا ما بكبي بي سي بو بي حكومتي نازدار يارمتي بداو باري بو صرفك دوای ئەوش من وەکو تاقانەیەک مناڵەکانم کە خوێندنیان تەواو کردووە دانە مەزراون بۆیە هیچیان بۆ ناکرێ لەبەرەوەی بەس بۆ شەخسی خۆم شتەکرێ يعني معقول نية أبوها كمان من بس بو شخص خوم خاوان أنفالم من على كم مستفيد بوها لمن هيت مستفيد نية من علي من له هيت ديكي أنفاله بس تنانت خوم نبيت بس من داوا كاري أوم هيا يعني إما زور بيتا إما خوم عنها مصط وتل تاقاني هشتش ما عنده مرد وشهيد بوا مع شكاني النبرة تنانت أواني كشهيد من البركاني زنقا شهيد من أم كرانا ما نم تاقانا ما مع شكاني أن براوة يعني بو ببري با إما سرچی داوا کردنی ئێمە ئێمە لە دوای خۆمان مووچەکانمە بۆ مناڵەکانمان بگەڕێتەوە ئێمە داواکاری هەموو تاقانەکانمان ئەوەیە من لە باتی هەموویان دەڵێم چونکە ئەمە قسەی سەرەکی هەمومانە باش ئەم سەد و چل تاقانەی کە هەی قسەی سەرەکیمان ئەوەیە لە دوای مردنی خۆمان مووچەکە بۆ مناڵەکانمان بگەڕێتەوە ئەم داواکاریە پێشکەش بەلایەنی پەیوەندیدار کراوە بۆ ئەوەی کاری لەسەر بکرێت ئێمە ناتوانین لایەنی پەیوەندیدار ببینین جانەکەم ئێمە تا ئێستا کە بمانەوێ حتی جەنابی وەزیری شەهیدان کە وەزیری ئێمەیە لەبەر خاطری ئێمە و لە خوێنی کەسوکاری ئێمە لە جێیەکەی دانیشتووە ئەگەر بمانەوێ ببینین ئەبێ مانگێ پێشتر ئیقامە ببڕێن و تەلەفۆن بکەین و مهاجێیەک وەربگرین جگەل لەوەی کە ئێمە حەزەکەین وەزیر ببینین ناتوانین ئەمانەوێ سەرۆکی حکومەت ببینین ناتوانین بیبینین یعنی بۆ نتوانین بیبینین بۆ ئێمە وەکو تاقانەیەک شتێکمان پێ نەبێ کە ئێمە تاقانەین ئێمە لە کەسوکارەکەمان لە پێناوی ئەم خۆڵەیە لە پێناوی ئەم کوردستانەیە خوێنی ڕشاوە خنکاوە لە نگرە سلمان و عەرعەر سوکایەتیان پێکراوە ئێمە بۆ ئەوانە نەبین بۆ ئێمە کەسێک نەبین بتوانین ئەو ڕێیانە بۆ ئێمە کراوە بێ تا ئێستا ئەو ڕێیانە بۆ ئێمە کراوە نییە ئێمە ناتوانین هیچ کامێ لەو ڕێیانە ڕووی تێکەین شەخسی خۆم چەند جار ویستوومە بچم بۆ لای وەزیری شەهیدان نەمتوانیوە بچم پێم خۆش بۆ بچم بۆ لای سەرۆکی حکومەت نەمتوانیوە بچم جگە لەوەی کە داواکاری هەموومانە ئەم قسانە ناتوانین ئێمە بچین پێم خۆش بۆ بچم سەردانی کاک باڤڵ بکەم ناتوانم لەبەرچی لەبەری من ڕاستە لە لای کەسێک قسە دەکەم قسەکەی من ناگاتە کاک باڤڵ من هەتا بتوانم تەقەی لێ دەکەم هەتا بتوانم قسەی پێدەڵم لەبەرەوەی داواکاریەکەمی جێبەجێ نەکردووە من وازانم قسانەی من دەیکەم ئەگا پێی بەس ناگا پێی خاتوو سوهەیلا باسە داواکاریەکی دیکە بە جینۆساید ناساندنە بەڵێ ئەوە سەرەچیە ئەوە یعنی قسەی هەموومانە بە جینۆساید ناساندنی ئەنفال ئەوە تانی کوێ دوجێل هەموو بە جینۆساید دەناسرێن و هەموو قەرەبوش کرانەوە قەرەبوویان دەدرێتێ یعنی بۆ ئێمە تا ئێستا نەمانتوانیوە بە جینۆساید بناسێنن تەنانەت یێزیدیەکان لەم ڕۆژانەیە لە تەلەڤیزۆن لەگەر ئەڵمانیا ئەوانە قسە دەکەن بە جینۆساید بناسێندرن ئەی بۆ ئەنفال ئەوە نەکەم بوو هەموو وڵاتە زلهێزە چاوی خۆی نوقاند و ئەم هەموو خەڵکەی ئەنفال کرد ئیخۆ ئەو کاتێش ئەم سایت توشتانە هەبوو ڕاستە لە کوردستانە بەڵام لەو سایتانە هەبوو لە دەرەوەی وڵات لە ئەمریکا لەوێ لەوێ هەبوو ئەی بۆ چاپۆشیان لەمە کرد کە چاپۆشی لێکرا بە وڵاتانی خۆمان با ئەم حکومەتەی خۆمان وا بکە یعنی کارتێک بێ بەدەستیەوە بتوانێ بڵێ من ئەوە نەکەسم ئەنفال کراوە یعنی با بە جینۆساید بناسێندرێن با قەرەبوو بکرێینەوە یعنی کە کەسوکارەکەمان ڕووی پێویستە ئێمەش قەرەبوو بکرێینەوە ڕاستی ئێمە سەرمان ڕووی و ماڵشمان ڕووی خۆ ئێمە هەر ئەنفال نەکراوین ئێمە هەرچی سەروەت و ماڵمان هەیە ڕۆیوە جگەل لەوەی کە کەسوکارەکانمان ڕۆیوە من سێ خوشک و سێ برا و دایک و باوکم ئەنفال کراوە بێجگە لە چوار خاڵ و چوار خاڵۆژن و ئامۆزا و ئەوانەم ئەنفال کراوە خاتوو سوێیلا قەرەبوو کردنەوەکە بە دیاریکراوی بۆ تەواوی کەسوکاری
انفال كراوانو تاقان كاني انفال تايست هيج بوني نبوه نا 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 نخير هيج بوني نيا زور زارج دانشتوين قسمان كردوه لزور زي لزور كنالا قسمان كردوه لبروي بس تواني بقيني كنالا كان ناتوانين بقيني زيكا بلا كمان اوني نزمة ناتوانين بقيني زيكا ابو بلاي ايما لسريو همشتكو بي بس لسريو خواوانا بي جيجي شانازي كسكارة كمان دفاعي بابو وطنكي أجا دفاعين أبو أبو وطنكي أسو أبو عسكر فيراري ناكر أبو زاش أم زاش خوف روشانة تا إساس حكمرانية كان من لم روشانة تسوم دائرية إيشي كرة كم هبو كتسوم مديري دائرية كوري مستشاري أبو إيشا كشي بونا كردم كهات مدري قلت أنا ما كوري فلان كسا باور بكت فم لخوم ذكرت نا دولتو يعني دولتو خاطر فيل أزان أزاني ضل قرميد يعني لروجك أواد أزا ما كانت كلاوة توا يعني توابي ناخوش شنو هامت يا كانت ببيرها تو بلام أو شتيكي لبير نكراوة كا أنفال كراوانو كسكاري أنفال كراوانو تاقاني أنفال كراوان هميشة جيجي ريزن هميشة يعني تاجي سرن بو فاي كردياتي خاطو سويلة بابتي كي دي كباس لقربو كرنوا كرت قربو كرنوا كي ياخد اگر بم دیوای به آوازان کردنوی گندو ناوچکان بیت بله اوی شر باشه بله خو قیتی که با اما گنده های گنده که مالی باو کم که ایمالی انفال کرایم برو ایسالی شوروانی اگر او کسی خوی خانی کرد بی کردوی تی دنا ویرانه یا حتی ایساش رو خانی شوف لکانی صدام پیوی دیاره ماون کسا کان انفال کراون کس نبوا لبروی او دیای ایما تاکو توک خلکی لیدر چو منطقه اغزلر قلت خبري ناوا يعني تاقو تغلي درتون همو انفال كلام بخيزانوا من درتوم يشكا درتو يشكا او ها درتون دنا درنت وكزلي همو استاشي لغير بولاتك خاني وبركان زي شوف لكاني صدامي بيو دياره راست ايما اللي هذا كان ايوا ايما تان ببير دي بلام ايما بردوام زا مكان لظلمانايا بلام بسر خو مان ناهينين تنانت من همو زاري كبارتناني شكت كده بينم دزبا قريانا كم ألم قريانا كاكم وضلي خو مالم بامنا على كانم هستم بينكن خوي هتا صال دوم خوشتر بوم يعني هاد كاتي مقصدم بوا غريان او ام دبو بلا ام اسال بر خاطري من الله كان اكا موزي خو معلم بحثتم بينا كان لبروي ايمن نور روش لهلط وين لدوي نور روش هلط ان زي من لديك مو اندا برا بلا نان نبو بخوين او نبو بخوين من الله كان غريان يعني هتا خوز كمان بود خو روجك بيبتينو بنزي كي خو مان بن بتاني كي خو مان يا يعني روجك بيدا بني شي بيكو دل يعني يكتر معنا دايو بخو مان بلا استاج تربه قرباني خو بما هم روشتن اما هيس كاتي كمان مان لبيرناته بلا با يعني اها لغرزم بود زنابد او هاك با سكري او او موضوعنا نازان نسونا اشتكان نازان تون سوني بول بري منو كاتي كلا انفال بين كمان مش صال بغربو مسكنبو هموش تكان دزاني لنا وزع كبوي لنا وزع كا هيت كات لبير ما الناتس بدلني أيوة زامي كفولة بلام زيادة تر أم كات أنا من حزة كم أصلا ما نجي توار هرنيا حزم لبهار هرنيا لبروي كات كان كاتي خو معنا حزم لو دو كات هرنيا بهيت شيء وياك بهواي خربو كرنوي توابي ما فكان تنظر سباس بو برستان سباس بو خاتو سليم مصطفى حما أمين تقاني الفالكا راسو خولة بياني كرسان يوز لقل مانويت